سڵاوتان لێبێت بەڕێزان، من وسام ئەحمەدم، هاتمەوە لاتان بۆ باسکردنی جیهانی Lord of the Rings. لە ڤیدیۆیەکی پێشتر و لە ڤیدیۆی یەکەمی جیهانی Lord of the Rings کە باسم لەوە کرد لەوانەیە چەند ڤیدیۆیەک بکەم لەبارەی جیهانەکە و بەگشتی وەکو مێژووێک باس لە جیهانەکە دەکەم. جا ئەو بوو یەکەم ڤیدیۆمان کرد کە باسمان لە دروستبوونی جیهانەکە کرد، باسمان لە ئێرو ئیلۆڤتار کرد کە جۆرێک لە خواوەندە و خودی جیهانەکەی دروست کردووە تاکو دەگەین بە ڤالارەکان و مایارەکان کە وەکو جۆرێک فریشتە وان بە دەستی ئەو خواوەندە دروست کراون، دواتریش دەگەین بە جیهانی ئاردا کە ئەو جیهانەیە کە زیاتر لە Middle Earth و ئەوانە پێک دێت. باسمان لەوە کرد کە ئەو جۆرە ڤالارانە چۆن هاتن بۆ سەر زەوی و لەناو ئەو ڤالارانە مێڵکۆر دروست بوو و یەکەم شەڕی گەورەش لەو شوێنە دروست بوو تاکو ئەوەی گەیشتین بە چەرخی یەکەم و سەرەتای دروستبوونی ئێڵڤەکان. ئەمڕۆ لە ڤیدیۆیەکی تر باس لە سەرەتای دروستبوونی ئێڵڤەکان و سەرەتای چەرخی یەکەم دەکەین کە جیهانەکە وەک بڵێین چۆن گەشەی سەند، بەتایبەتی دوای ئەوەی کە مێڵکۆر دوور خرایەوە چی بەسەر هات و ئێڵڤەکان چۆن ئاشکرا کران، ئێڵڤەکان چۆن دۆزرانەوە و لە هەمان کاتدا ئۆرکەکان چۆن دروست بوون، ئەوەشیان کە شتێکی گرنگە باسی لێوە بکەین، لەگەڵم بن هەم باس لەوە دەکەین و هەمیش باس لە هەندێک ڕووداوی تر دەکەین. تەبعەن چەرخی یەکەم زۆر دوور درێژە بۆیە لەوانەیە لە ڕێی پێنج شەش ڤیدیۆ یان بگرە زیاتریش هەتا بتوانین تەواوی چەرخەکە لێک بدەینەوە. بۆیە سەرەتا تەنیا باس لە سەرەتاکانی چەرخی یەکەم دەکەین، چۆن ڕووداوەکانی چەرخی یەکەم دەستیان پێکرد. ئێستا ئێمە گەیشتوین بە ساڵی 1050 ی ساڵی دارەکان. پێشتر لە ڤیدیۆی ڕابردوو باسم لەوە کرد کە جیهانی Lord of the Rings بە چەند ساڵێک و بە چەند چەرخێک و بڵێن بە چەند شێوازێک بەرەو پێش دەچێت. ساڵەکانی سەرەتا بە ساڵی پێش دروستبوونی بوونەوەرەکان ئێوە بڵێن باس لێوە دەکرێت. دوای ئەوە کە جیهانەکە دروست دەبێت و ڕووناکیەکان کە دوو ڕووناکی گەورن لە جیهانەکە هەن لەلایەن مێرکۆرەوە لەناو دەبدرێن، دوای ئەوانە کاتێک جیهانی ئامان و ئەوە دروست دەبێت کە ئێڵڤەکان کە بۆ بڵێن ڤالارەکان هەمویان دەچن لەوێ دەژین، لەو شوێنە دوو داری گەورە دەڕوێن، ئەو دوو دارانە ڕووناکی بۆ تەواوی ئامان بەگشتی و بەشێکی Middle Earth یش بڵێن ڕووناکی بۆ ئەو شوێنانە دەگوازنەوە. جا کاتێک ئەو دارانە دروست بوون، چەرخەکە و جیهانەکە و ساڵەکان گۆڕان بۆ ساڵی دارەکان. جا ئێستا ئێمە لە ساڵی 1050 ی دارەکانین، واتە 1050 ساڵە ئەو دارانە ڕووناکی بۆ شوێنە دەدەن. ڕێک دوای 1050 ساڵ لە دروستبوونی دارەکان، بۆ یەکەم جار ئێڵڤەکان هەڵسانەوە. ئێڵڤەکان کە بە منداڵەکانی ئیلوڤتار ناو دەبرێن، لە لای جۆرە ڕووبارێک لەسەر بڵێن لێواری ڕووبارێک هەڵسانەوە پێی دەگوترێ کوێڤیەنن. ئەو شوێنە بوو بە یەکەم ئەو شوێنەی کە بڵێن ئێڵڤەکان لێی دروست بوون و لەوێ هەڵسانەوە. تەبعەن لەگەڵ دروست بوونی ئێڵڤەکانیش یەکسەر چەرخی یەکەم و سەردەمی یەکەم دەستی پێکرد. سەردەمی یەکەم و چەرخی یەکەمیش دەبێت بە گەورەترین و درێژترین چەرخ کە لە جیهانەکەدا بوونی هەبێ، کە تەنانەت دوو جۆری ساڵ، هەم ساڵی دارەکان لەناو ئەو چەرخەیە، هەمیش ساڵی خۆر کە دواتر دێت و ئەوەیە تەواوی جیهانەکە بە ساڵی خۆر وەک بڵێن دەچێتە پێشەوە، هەر لەناو ئەو چەرخەدا ڕوو دەدات. ئەلڤەکان کە سەرەتا هەڵسانەوە خۆیان بە کوێندی ناو دەبرد، ناویان لە خۆنا کوێندی کە بە مانای ئەوانە دێت کە لە ڕێی دەنگەکانەوە قسە دەکەن، لە ڕێی دەنگ و ئەوانە قسە دەکەن، ئەو ناوەیان لە خۆیان ناوە، لەبەر ئەوەی بێگومان بوونەوەی تریان نەبینیوە، هەر بۆیە وەک بڵێن تەنیا بەوە خۆیان جیا کردێتەوە، بۆیە ناوی کوێندیان لە خۆناوە کە بەو نازناوە دێت. ئەوان چۆن ئاشکرا نەبوون؟ ئەوان چۆن خۆیان دەشاردەوە یاخود بڵێن چۆن دیار نەبوون؟ لەبەر ڕووناکی ئەستێرەکان بۆ چەندان ساڵ لەلایەن ڤالارەکان بڵێن ئێڵڤەکان نەدۆزرانەوە و ئێڵڤەکان دیار نەبوون. جا لەلای خۆیانەوە ڤالارەکان بەدوای دۆزینەوەی ئەوانەوە بوون، چونکە زانیمان پێشتر ئێرو ئیلوڤتار باسی لەوە کردبوو کە منداڵەکانی خۆی دەنێرێت بۆ سەر ئەو جیهانە کە ئاردایە. بۆیەشە ڤالارەکان دەیانویست پێش مێلکۆر بیدۆزنەوە، بەڵام مێلکۆر لەوان وەک بڵێین زیرەکتر بوو، بەتایبەتی کە دەزانین مێلکۆر خۆی لە Middle Earth بووە، ئەو شوێنەش کە کوێندی یاخود بڵێین ئێڵڤەکانی لێ هەڵدەستنەوە دەکەوێتە ناوچەی Middle Earth، هەر بۆیەش دەتوانین بڵێین بۆ ئەو ئاسانتر بوو یاخود ئەو ڕێگەی زیاتری بەکارهێناوە لە ڕێی بڵێن سیخوڕ ئەوانە تا توانیویەتی ئێڵڤەکان پێش ڤالارەکان بدۆزێتەوە، هەر بۆیەشە دەستی لەگەڵ تێکەڵ کردوون و بەکاری هێناون، خراپەی لەگەڵ کردوون، وەک بڵێن زۆرداریەکی زۆری بەرامبەر کردوون و زۆر ترساندوونی. تەنانەت وای لێهاتووە زۆرێک و بەشێکی زۆری وەک بڵێن دەستبەسەر کردوون، زۆریانی ڕفاندوون و لەناو بیرەکانی ئوتومنۆ کە زۆر زۆر بەناوبانگن، لەوێ لە ڕێی چەند جادوویەکەوە، لە ڕێی بڵێن ترساندن و لە ڕێی چەند شتێکی زۆر زۆر خراپەوە هەموویانی گۆڕیون. هەر ئەو خراپەکاری و ئەو سحر و جادووە و ئەو توندوتیژیەی مێلکۆر کە دواتریش پێی دەڵێن مۆرگۆث، وەکو ئاگاداریەک لەوانەیە هەندێکتان نەزانن کە هەمان کەسە، هەرچۆنێک بێ ئەو خراپیەی مێلکۆر لەگەڵ ئەو جۆرە ئێڵڤانە کە پێیان دەگوترا کوێندی ئەوکات وای کرد کە ئۆرکەکان لەو ئێڵڤانەوە دروست بن. یانی بەهۆی ئەو سحر و جادووە ئێڵڤەکان کە زۆر زۆر شکل و شێوەیان جوان بوو گۆڕان بۆچی گۆڕان بۆ ئۆرکەکان ئەمەش لەبەر چی بوو لەبەر ئەوەی مێلکۆر ڕقی زۆر زۆری لە ئێڵڤەکان بوو تەبعەن ئەگەر بیرتان بێ لە ڤیدیۆ ڕابردووش باسمان کرد مێلکۆر بە تایبەتی زۆر لەگەڵ ئەوە نەبوو کە منداڵەکانی بڵێن ئێرو ئیلوڤتەر بڵاو بکرێنەوە و دەیویست دەسەڵاتی ئەو لە هەمویان زیاتر بێ. ئێستا کە ئەو منداڵەکانی ئەو هەڵساونەتەوە و وەک بڵێن لای بەتایبەت لای ئێرو ئیلوڤتار لەوانەیە لەو خۆشەویستتر بن ڕێک وەکو ڕق و تووڕەیەک وای کرد کە بڵێن دەسەڵاتی خۆیان بخاتە سەر و زوڵم و زۆردارێکی زۆریان بخاتە سەر کە تەنانەت شکل و شێوە و سیفاتیان گۆڕا لە ئێڵڤی زۆر زۆر جوان و باش گۆڕا بۆ ئۆرکی زۆر زۆر دڕندە و ناشرین. جا گەر لەبیرتان بێ لە ڤیدیۆی ڕابردوو چەند ئاماژەیەکمان پیشان دا کە جیهانەکە لە ڕاستیەوە لە ژیان ڕاستەقینە کە ئێمە لێی ژیاوین وەریگرتووە. دەبینین لێرە دووبارە دێینەوە سەر بابەتێک کە یەکێک لە کۆمێنتیش پێشتر نووسیبووی باسی لە مێلکۆر کرد بەڵام زیاتر لەو شوێنە زیاتر هەست پێ دەکەین ئەوەی کە مێلکۆر چۆن هاوشێوەی شەیتانە هەم لەلایەک لە بڵێن لەلایەن خواوەندەوە ئەوە بوو کە چۆن شەیتان لای خواوە بڵێن دوور خراوەتەوە کراوەتە بە شەیتان لە بەهەشت و ئەوان دەرکراوە و لە هەمان کاتدا ئەویش بە تەواوی سوێندی خواردووە کە تا هەتایە خراپ بێ دەبینین لێرەش مێلکۆر تا ئاستێکی زۆر هاوشێوەی ئەوەیە. هەم دەبینین کە لەلایەک لەلایەن ئیرو ئیلوڤتارەوە دوور دەخرێتەوە، تەنانەت لەلایەن ڤالارەکانیش کە دەتوانم بڵێم هاوشێوەی فریشتەکانن، ئەو دوور دەخرێتەوە بۆ شوێنێک و وەک بڵێین وەلا دەنرێ. هەم دەبینین کە چۆن لە ژیان ڕاستەقینە کاتێک خوای گەورە نەفرەتی لە شەیتان کردووە، بڵێین ئەو سیفەتی فریشتە بوون ئەوانەی لێ سەندەوە کە لە ئەسڵدا جن بووە، بەڵام سیفەتی پلە بەرزی لێ سەندەوە، بەڵکو کردی بە خراپترین کەسایەتی لە تەواوی جیهان و گەردوون. لە ڕقی مرۆڤەکان لەبەر ئەوەی ئەو بڵێن مرۆڤەکانی خۆشناویست خۆی پێ لە مرۆڤەکان گەورەتر بوو خوای گەورە ئەوەی پێکرد هەر بۆیەشە ئەو بەخوای گوت کە وەک بڵێن بەڵێنی دا کە تا هەتایە تەنیا ئەگەر خوا لێی بگەڕێت و وەک بڵێن نەیمرێنێت تا هەتایە دژایەتی ئەو مرۆڤان دەکات کە بەهۆی ئەوانەوە ئاوای بەسەر هاتووە. لێرەش دەبینین کە مێلکۆر چۆن دژایەتی ئەوان دەکات، بە دروستبوونی ئێڵڤەکان یەکسەر ڕق و کینەیەکی زۆر لێی دروست دەبێت، هەر بۆیەشە یەکسەر دەچێتە ناویان، هەوڵی خراپە و فەساد دەدات، کە چۆن ئێستا شەیتان دێتە ناو مرۆڤەکان و هەوڵ دەدات خراپیان بکات، ڕێک ئەویش دەچێتە ناو ئێڵڤەکان و سەرەتا بە تێکدانی خودی ئێڵڤەکان دەست پێ دەکات. جا هەرچەندە ئۆرکەکان بەهۆی خراپی مێلکۆرەوە وا لێهاتبوون لە جوانی و لە باشی خۆیان وەک بڵێن داڕمابوون و نەمابوون و ئێستا شکل و شێوەیان زۆر خراپ بوو و پڕ بوون لە ڕق و کینە و خراپەکاری، بەڵام هەرچەندە ڕقیان زۆر زۆر لە مێلکۆر بوو، بەڵام تا هەتایەش وەکو خزمەتکاری ئەو مانەوە، یانی ئەوان زۆر ڕقیان لە مێلکۆر دەبوویەوە چونکە بە خراپەکاری وا لێهاتبوون، بەڵام لە هەمان کاتدا تا هەتایەش وەکو خزمەتکاری مێلکۆر مانەوە. 20 بۆ 25 ساڵ دواتر، دوای دروستبوونی ئێڵڤەکان و دوای ئەوەش دۆزینەوەیان لەلایەن مێلکۆر، کەسێک یاخود یەکێک لە ڤالارەکان بە ناوی ڕومێک کە بە ڕومەی ڕاوچی ناسراو بوو، لە ئەڵقەی ڕابردووش باسمان کرد لە ڤیدیۆ ڕابردوو باسمان کرد کە بڵێن ڤالارەکان چێن و باسمان لەو ڤالارە کرد کە بە ناوی ڕومەیە کە وەکو سوارچاک و وەکو ڕاوچی ناسراوە. ئەو یەکەم کەس دەبێت لە ڤالارەکان دوای مێلکۆر کە هەست بە بوونی ئێڵڤەکان بکات و ئاگادار بێت کە ئێڵڤەکان هەڵساونەتەوە، منداڵەکانی ئێرو ئیلوڤتار هەڵساونەتەوە و لە هەمان کاتدا ئەوانەی کە لە ئامانن کە ڤالارەکانی تر بوون کە چوون بۆ ئەو شوێنێک کە سەلامەتە لەوێ مانەوە، ئەوان ئاگادار دەکاتەوە کە ئێڵڤەکان و منداڵەکانی ئێرو ئیلوڤتار هەڵساونەتەوە و لە هەمان کاتدا باسیشی لە خراپەکانی مێلکۆر کرد بەرامبەر ئەو ئێڵڤانە، هەر بۆیەشە وەک بڵێن وەکو جۆرێک لە یارمەتی داوای یارمەتی ئەوانی کرد کە دژی مێلکۆر بوەستنەوە. تا وای لێهات دوای پێنج ساڵ ڤالارەکان هێرشیان کرد بۆ سەر میدڵ ئێرث، لەوێ لە قەڵای ئوتومنۆ وەک بڵێن دەوروبەری قەڵای ئوتومنۆیان گرت کە مێلکۆر لەوێ بوو، لە جەنگێک کە پێی دەگوترێت جەنگی هێزەکان، Battle of Powers، لەوێ ڕووبەڕووی مێلکۆر بوونەوە کە جەنگێکی ئەوەندە گەورە بوو کە تەنانەت وای لێهات شێواز و نەخشەی جیهانەکە گۆڕانکاری بەسەردا هات، هەرچۆنێک بێت لە کۆتاییدا مێلکۆر بەزێنرا و توانیان مێلکۆر کە خۆی بە خواوەند دادەنا ئەوکات توانیان مێلکۆر دەستگیر بکەن و زنجیر بەدەستی بکەن. جا هەرچەندە لەوکاتەدا مێلکۆر وەک بڵێن دەستبەسەر کرا و گیرا، بەڵام وەکو ئەوە نەبوو کە خراپەکاری بە تەواوی لە میدڵ ئێرث لەناو چووبێ، چونکە ڕاستە مێلکۆر پێشتر بە تەنیا بوو، بەڵام ئێستا خزمەتکار و لایەنگری زۆر زۆری هەیە، هەم لە ئۆرکەکان هەمیش لە جەماعەتی مایارەکان کە هاتبوونە لای ئەو، بەتایبەتی و لە هەمووشیان گەورەتر ساورۆن کە دواتر کاریگەریی زۆر دروست دەکات. دە ساڵ دواتر مێلکۆر هێنرایە بەر هەموو ڤالارەکان، پێش هەموو ڤالارەکان لەوێ دادگایی کرا بەرامبەر ئەو تاوانانەی کە ئەنجامی دایە. بۆیەشە لە شوێنێک کە پێی دەگوترێ Hall of Mandos لەوێ دەستبەسەر کرا. لە بەرامبەر تاوانەکەی ئەو کە گەورترین یان خیانەتکردن بوو لە ئێرو ئلوڤتار لە هۆڵەکانی ماندۆس بۆ ماوەی سێ سەدە و سێ چەرخ مێلکۆر لەوێ قۆڵبەست کرا و هێڵدرایەوە. واتە لە دادگاییەکە بڕیاری ئەوەی بۆ دەرچوو کە بۆ ماوەی سێ سەدە قۆڵبەست بکرێت. هۆڵی ئوتومنۆ لە هەمان کاتدا پێی دەڵێن هۆڵی چاوەڕوانی و لەلایەن ڤالاری ماندۆسیشەوە چاودێری دەکرا، لەو شوێنە چاودێری دەکرا و دەهێڵدرایەوە. تەبعەن لەو شوێنە تەنانەت مێلکۆریش نەیدەتوانی وەک بڵێن دەربازی بێت، بۆیە تەنانەت ڕۆحەکەشی لەوێ مابوویەوە لە چاوەڕوانی ئەوەی کە لە کۆتاییدا دادگایی بکرێت کە دوای سێ سەدە دووبارە دادگایی کرایەوە. دوای ئەوەی کە مێلکۆر دەستگیرکرا، ڤالارەکان لای خۆیان کۆبوونەوە و دوای ئەوەی کە زانیان گەورەترین وەک بڵێن هێرش گەورەترین دوژمنداری لە بڵێن ناوچەکە لەناو براوە و دەستبەسەر کراوە کە مێلکۆرە، بڕیاریان دا کە ئێڵڤەکان وەک بڵێن بانگێشت بکەن بۆ ناوچەی ئامان کە پێشتریش باسمان کردبوو ناوچەی ئامان کە دوورگەیەکی جیاوازە لە تەواوی Middle Earth ناوچەیەک کە تایبەتە بە ڤالارەکان، لەوێ ئاسوودەییەکی زۆر هەیە وەکو نیمچە بەهەشتێک وایە. ئەوان پێشنیاری ئەوەیان کرد کە ئێڵڤەکان کە هەڵساونەتەوە بانگێشت بکرێن بۆ ئەو ناوچەیە تاکو لەو ناوچەیە بژین. لەناو ئەو ئێڵڤانە سێ کەس هەڵبژێردران وەکو نوێنەر، هەریەکە لە ئینگوێ، فینوێ، هەروەها ئێڵوێ هەڵبژێردران تاکو نوێنەرایەتی ئێڵڤەکان بکەن تا بچن بۆ لای ڤالارەکان و لەوێ وەک بڵێن ڕێک بکەون تا ئێڵڤەکان وەکو پاراستنێک بێن بۆ ناوچەی ئامان و دورگەی ئامان. جا کاتێک ئەو سێ باڵیۆزە کە باڵیۆزی ئێڵڤەکان بوون هاتن بۆ ڤالینۆر کە ڤالنۆر دەکاتە پایتەختی ئامان کە باسم کرد ئامان دورگە گەورەکەیە ڤالنۆر وەکو پایتەخت و وەکو خۆشترین شوێنی وابووە ئەو سێ باڵیۆزە هاتن بۆ ئەوێ و لەلایەن ڤالارە بەناوبانگەکان پێشوازیان لێکرا کاتێک پێشوازیی زۆر جوان و باشیان لێکرا و لە هەمان کاتدا ناوچەکەشیان کە ناوچەیەکی زۆر خۆش بوو کە ڤالنۆر و بە گشتیش ئامان بوو ئەو شوێنەیان بینی زۆر زۆر سەرسام بوون کاتێک گەڕانەوە بۆ کویڤیەنن کە کویڤیەن ئەو شوێنەیە کە ئێڵڤەکان لێی دەژیان کاتێک گەڕانەوە بۆ ئەوێ زۆر بە باشە باسی ئەویان کرد و زۆر مەدحیان کرد جا لەگەڵ ئەو هەموو باس کردنە و ئەو هەموو مەدح و پێ هەڵدانەش کە تەنانەت ئەو سێ باڵیۆزە زۆر بە جوانی بینیبوویان بەڵام ئێڵڤەکان سیفەتێکیان هەیە هەرگیز لەسەر شتێک هەرگیز هەموویان بەیەکەوە ڕێک ناکەون ئەو سیفاتە لە سیفاتی ئەوانە کە زۆر هاوشێوەی مرۆڤەکانیشە کە لە جیهان ڕاستەقینە دەبینی سیفاتێکیان هەیە کە هەرگیز لەگەڵ یەکتر ڕێک ناکەون بە تایبەتی لەسەر بابەتە گشتیەکان دەبینین لەوێ هەندێکیان ڕێک دەکەون کە بڕۆن بەشێکیان ڕێک دەکەون کە وەک بڵێ بمینەوە دەڵێن کە ئێمە نایەن و ئەو شوێنە شوێنی تایبەت خۆمانە و دەمینەوە بەشێکیان خۆیان یەکلا ناکەنەوە دوودڵن وەک بڵێن بێ لایەنن. هەرچۆنێک بێ ئەو ناکۆکی و ئەو گفتوگۆیانە نزیکەی 30 ساڵی خایاند لە ماوەی ساڵی 1005 تاکو 1033 ی دارەکان، لەو ماوەیەدا و لەو چەند ساڵانەدا چەندان جار ئەوان وەک بڵێن لە ناوچەی خۆیان هەندێکیان وەک بڵێن کۆچیان کرد تاکو بچن بۆ ئامان و بچن بۆ ناوچەی ڤالینۆر کە پێک دێن لە دوو کۆچی زۆر زۆر گەورە لەناو ئەو نزیکەی 30 ساڵە دوو کۆچی زۆر زۆر گەورەی دەکەوێتێ کە پێی دەڵێن کۆچی یەکەم و دووەمی ئێڵڤەکان. جا لە ڕێی ئەو کۆچەیان و بەو شێوازی کۆچکردنانەیان چەندان کۆمەڵەی لێ بوویەوە و چەندان وەک بڵێین نەوە و چەندان تیرە لە ئێڵڤەکان بوونەوە، ئێستا باسیان لێوە دەکەین بە پێی کۆچکردنەکەیان، بە پێی ئەوەی کە چەندیان بڕیاریان دا کە کۆچ بکەن و ئەوانەش کە بڕیاریان دا کۆچ نەکەن و مانەوە، هەوڵ دەدەین لێکی بدەینەوە کە بۆ نموونە ئەوانەی کە کۆچیان کرد چیان پێ دەگوترێ، ئەوانەی کە کۆچیان نەکرد چیان پێ دەگوترێ و وەک بڵێین ناو و شتەکانیان باس لێوە بکەین. ئەڤاری. کە ئەوانەن کە پێیان دەگوترا نەویستووەکان یاخود ئەوانەی کە نایانەوێ بچن بۆ ئامان و بچن بۆ ناوچەی ڤالنۆر و ئەوانە لە شوێنی خۆیان لای ئاوی هەڵسانەوە یاخود لە کویڤیەنن کە ئەو ناوچەیە بوو کە ئەوان لێ هەڵسانەوە و لێی نیشتەجێ بوون لەوێ مانەوە و بڕیاریان دا کە نەچن بۆ ڤالینۆر لە بەرامبەردا ئێڵدار هەوڵیان دا کە کۆچ بکەن و بڕیاریان دا کە بچن بۆ ڤالینۆر و بچن بۆ دوورگەی ئامان لەوێ بژین. لەو ئێلدارانەش چەند گروپێک بوونەوە کە هەر یەکەیان سەرکردەیەکی تایبەتی خۆی هەبوو. ئینگوێ کە سەرکردەی کۆمەڵەیەک بوو لە هەموویان بچووکتر بوو، سەرکردایەتی کۆمەڵەیەکی دەکرد بە ناوی ڤانیار. کۆمەڵەی نۆڵدۆریش یاخود ڕەگەزی نۆڵدۆریش لەلایەن کەسایەتییەکەوە بەڕێوە دەبردران بە ناوی فینوێ کە کەسایەتییەکی بەناوبانگە لە جیهانەکە، دواتر باسێکی زۆری لێوە دەکەین. کۆمەڵەی سێیەم کە پێیان دەگوترا تلێری لەلایەن دوو براوە بە ناوی ئۆڵوێ هەروەها ئیڵوێ بەڕێوە دەبران و سەرپەرشتیان دەکران، جا ئەوان ڕاستە پێشتر بڕیاریان دابوو کە بچن بۆ ئامان، بچن بۆ ئەو ناوچە پارێزراوە، بەڵام لە ڕێگاکە هەندێکیان بەهۆی دوورودرێژی وەڕەز بوون، هەندێکیان ڕایان گۆڕا. بۆیەش ئەوان کە تلێری بوون، بوون بە چەند بەشێک و بەشێکیان ڕایان گۆڕا و نەچوون بۆ ئەو شوێنە، بەشێکیان ئەسڵەن لە شوێنی خۆیان مانەوە و بەشێکیشیان چوون بۆ ئامان. ئەو ئێڵڤانە لە لایەن ڤالاری ئۆرۆمێ کە ئۆرۆمێ ڤالارە کە بووە سەرکردەی ئەوان بووە، بۆ چەندان ساڵ لەوێ سەرپەرشتیان کراوە و ئەو بڵێن پێشڕەوی کردوون بۆ ئەوەی کۆچەکەیان بکەن. ئەوانەی کە بڕیاریان دا کۆچ بکەن لە لایەن ئەوەوە وەک بڵێن سەرپەرشتیان لێکراوە. هەریەکە لە ڤارنیارەکان هەروەها نۆلدۆرەکان لەگەڵ ئەو تلێریانەی کە توانیان بگەن بە ئامان، توانیان بگەنە ئەو ناوچەیە کە وەک بڵێن سەلامەت بوو، نازناوێکیان لێنرا بە ناوی کەڵەکوێندی، واتە ئەوانەی کە کۆچیان کردووە. لێرەها ناڵێم وەکو تەشبیه نییە، بەڵام پێدەچێت و ئاماژەیەکی زۆر جوانە کە دەکرێت تەنانەت جێ ئاڕ ئاڕ تۆڵکین سەرچاوەی لەوەشەوە گرتبێت لە خودی وەک بڵێن ژیاننامەی پێغەمبەری ئێمەش سەرچاوە گرتبێ کە باس لە کۆچکردن دەکا. دەبینین کە ئەوانەی لە مەککەوە دواتر بۆ مەدینە کۆچیان کرد لە ترسی قوڕەیشییەکان ڕێک ناویان لێنرا کۆچبەرییەکان و کۆچەرییەکان، ئەوانەی تریش کە ئەنسارییەکان بوون ئەوانەی کە لە مەدینە بوون. لێرەش ڕێک ئەوانەی کە کۆچیان کرد و چوون بۆ ئەو شوێنە نازناوێکی تایبەتیان لێنرا. جا تەبعەن کەلەکویندیل نازناوێکە بە مانای ئێڵڤەکانی ڕووناکی دێ، ئەوانەی کە ڕووناکی دارەکانیان بینیوە ئەوانە ئەو ئێڵڤانەن کە بڵێن پێیان دەوترێت کەلەکویندیل کە کەلەکویندڵش بە مانای ئێڵڤەکانی ڕووناکی دێ کە ڕووناکیان بینیوە. لە بەرامبەردا ئێڵڤەکانی تر کە کۆچیان نەکرد کە هەریەکە لە سیندار، ناندۆر هەروەها لالکوێندی بوون کە بڕیاریاندا کۆچ نەکەن، نازناوێکی تریان بۆ دانرا، ئەویش نازناوی مۆرکوێندی بوو کە بە پێچەوانەی ناوەکەی پێشتر بە مانای ئێڵڤەکانی تاریکی دێت، چونکە ئەوان ڕووناکی دارەکانیان نەبینیبوو. جا لەگەڵ مۆرکوێندییەکان، لەگەڵ ئەوەی کە گرووپی تلارییەکان کە وەک باسم کرد پێشتر بڕیاریان دابوو بچن، بەڵام لە ڕێگا پشامان بوونەوە، ئاڤارییەکانیش هەبوون کە پێشتر ئەسڵەن بڕیاریان دابوو کە نەچن، هەر بۆیەش ئەوانە هەموویان پێیان دەگوترا مۆرکوێندی کە ئەو ئێڵڤانەن کە ڕووناکییەکانیان نەبینیوە. هەموو ئێڵڤانەش کە نەچوون زیاتر لە ناوچەیەک مانەوە کە دواتر ناو دەبردرێت بە بەلێریاند. ئەو ناوچەیە کە بەلێریاندی پێ دەگوترێت ناوچەیەکی گەورە دەبێت لە میدڵ ئێرث، زیاتر ئێڵڤەکان لەو شوێنە مانەوە ئەوانەی کە نەچوون بۆ ئامان. لە کەناری بالار کە ئەو شوێنە بوو کە لێیەوە کۆچ دەکرا، لەوێ هەندێک لە ڤالارەکان وەستابوون. لە بەرامبەردا ئۆرومێ ڕاوێژی لەگەڵ ڤالارەکانی تر دەکرد کە بڵێن گەشتەکەی چۆن بکەن، بەتایبەتی ئەمە یەکەم کۆچی ئێڵڤەکانە بۆ ئامان. هەر لەو کاتەشدا بوو کاتێک ئەوان وەک بڵێن ڕاوەستابوون و ڕاوێژ و وتوێژەکانیان دەکرد کە چۆن گەشتی ناو زەریاکە بکەن، لەوێ پاشا ئێڵوێ چوو بۆ ناو دارستانەکە. لە ناو دارستانەکە مێڵیانی بینیەوە کە یەکێک بوو لە کەسایەتییەکان کە باس لەوە دەکرێت لە کاتی هەبوونی ئەو وجودی ئەو لە شوێنەکە هەموو بڵێن بوونەوەرەکانی ئەو شوێنە دەوەستان و سەرسام دەبوون بە بوونی ئەو. بە تایبەتی باس لەوە دەکات هەم جوانییەکەی هەم گۆرانی گوتنەکەی و دەنگەکەی ئەوەندە کاریگەر بوو کە بڵێن بوونەوەرەکانی دەوروبەر دەوەستان و سەرسام دەبوون بە ئەو دەنگە خۆشەی و ئەو شێواز و شلە جوانەی کە هەیبوو. ئێڵوێ کە سەرکردەی تلێرییەکان بوو، ئەوەندە بە مێڵیان کاریگەر بوو و خۆشەویستی ئەوەندە بۆی زۆر بوو و لە بەرامبەردا مێڵیانیش خۆشەویستی بۆ ئەو پەیدا کرد و و وەک بڵێن پەیوەندی لە نێوان هەریەکە لە مێڵیان و ئێڵوێی دروست بوو تا وای لێهات ئەو تلێریانەی کە لایەن ئێڵوێوە هاتبوون بۆ چەندان ساڵ لەوێ مانەوە بە تایبەتی کە پاشاکەیان لەبەر ئەو خۆشەویستی بۆ مێڵیان لەو کاتەدا ون بوو و نەدەدۆزرایەوە، هەر بۆیەشە تلێرییەکان کە لەلایەن ئەوەوە سەرپەرشتی دەکران لەوێ مانەوە. لە بەرامبەردا ئۆڵوەی سەرکردایەتی کرد، دوای ئەوەی کە ئێڵوەی نەدۆزرایەوە، براکەی ئەو کە پێی دەگوترا ئۆڵوەی سەرکردایەتی تلێرییەکانی کرد و هەر ئەو بوو کە وەک بڵێین پێشڕەوی تلێرییەکانی کرد تاکوو بەردەوامی بە گەشتەکەی خۆیان بدەن. لە بەرامبەردا ئێڵوەی لە بلێریاند مایەوە، ئەو ناوچەیە کە وەک باسم کرد دواتر پێی دەوترێت بلێریاند کە ئێڵڤەکان لە میدڵ ئێرث لەوێ دەمێنەوە، ئێڵوەی لەگەڵ هاوسەرەکەی خۆی لەوێ مانەوە و تلێرییەکانی تریش شوێن ئۆڵوەی کەوتن. دوای ئەوەی هەریەکە لە ئێڵوەی و مێڵیان دوای ئەوەی کە ئاشکرا بوونەوە و دەرکەوتنەوە وەکو جۆرێک لە جادوو ئەوان ون ببوون دوای ئەوەی کە دەرکەوتنەوە پاش چەندان ساڵ گەڕانەوە لای ئەو تلێریانەی کە هێشتا بۆ ئەوان دڵسۆز بوون، هێشتا نەچووبوون و وەک بڵێن شوێن ئۆڵوەی نەکەوتبوون، نەچووبوون بۆ گەشتەکەی خۆیان لێ مابوونەوە، چوونە لای ئەوان. هەر بۆیەش ئەوان وەک بڵێن گەشتیان نەکرد، هەر لە بلێریان مانەوە و ناوچەی دۆریاث کردیان بە پایتەختی بلێریاند و کردیان بە پایتەختی ئەو شوێنە. دوای ئەوەش ئێڵوێ میلیانی کرد بە هاوسەری خۆی و بە فەرمی هاوسەرگیری لەگەڵ کرد و هەر بۆیەشە بوو بە ئێڵوێ ثینگۆ. واتە پاشای دۆریاث. تلێریەکانی تر کە دوای برای ئێڵوێ کە بەناوی ئۆڵوێ بوو کەوتبوون، چوون بۆ شوێنێک کە پێی دەوترێ دەمی سیریۆن یاخود زاری سیریۆن، لەوێ خۆشەویستیان بۆ زەریا زیادی کرد. ئەو نازناوەی کە لەناو ئێڵڤەکان بۆ ئەوان دانرا بریتی بوو لە ئێڵڤەکانی فالاس. لە کۆتاییدا دوای گەشتێکی زۆری ناو وشکانی هەریەکە لە ڤانیار و نۆڵدۆر توانیان لە یەکەم گەشتی ئێڵڤەکان لە ناوچەی میدل ئێرث بچن بۆ دوورگەی ئامان کە گەشتێکی زەریایی دوور درێژ بوو. لەوێ لە ناوچەیەک نیشتەجێ بوون و ناوچەیەک مانەوە کە پێی دەگوترێ ئێلێندێ یاخود کە ناوەکە ئەگەر تەرجومە بکەین بە زمانی ئەوان پێی دەگوترێ شوێن و ماڵی ئێڵڤەکان. چەند شارێکی گەورە و جوانیان بنیاتنا بە ناوی تیریان هەروەها ئالکولوندێ کە ئەوەندە جوان بوون کە شایان بە ناوچەی ڤالینۆر و ئەوانە بوون، هەم بۆ سوپاسگوزارییەک بۆ ئەوانەی کە لە ڤالنۆر پێشوازیان لێکردبوون کە ڤالارەکان بوون کە شوێنێکی ئاوا جوان لەلایەن ئێڵڤەکانەوە دروست کرا. هەمیش وەک سوپاسگوزارییەک بوو بۆ خودی خاکەکە کە خاکێکی ئەوەندە وەک بڵێن بەپیت و جوان بوو کە ویستیان بڵێن چەند شارێکی جوان بۆ خۆیان لەسەر ئەو خاکە دروست بکەن. بەشێکی تر لە تلێری کە وەک باسمان کرد ئەوانیش کۆمەڵێکی جیاواز بوون، نەیانتوانی بە تەواوی بگەن بە دوورگەی ئامان، بەڵکو گەیشتن بە دوورگەیەش تر کە لە نزیک ئامانە کە پێی دەگوترێت تۆڵ ئێرێسی. جا لەگەڵ ئەو گەشتەی ئێڵڤەکان بۆ ناوچەی ئامان و ناوچەی ڤالنۆر و ئەوانە، وەک بڵێین گەشتەی یەکەم کە یەکەم گەشتی ئێڵڤەکان بوو بە فەرمی کۆتایی پێهات، بەو شێوەیە ئەو ئێڵڤانەی کە هاتن بۆ ئامان و لە ڤالنۆر و دوا وەک بڵێن شار و شتەکانی خۆیان دروست کرد لەگەڵ جەماعەتی ڤالارەکان و لەگەڵ ئەوانە بە هاوبەشی هەریەکە لە ڤالارەکان لەگەڵ ئێڵڤەکان پارێزگاریان لە خاکە کرد بە تایبەتی لە دارەکان پارێزگارێکی زۆریان لە ئەو دوو دارە کرد کە دارە ڕووناکەکان بوون و خاکەکەیان پاراست و ئەوە بوو کە تا کۆتاییەکەش هەڵنەگەڕانەوە بە تایبەتی سەرکردە شتەکانیان تا ئەوەی ماوەیەکی زۆر بوو هەڵنەگەڕانەوە و پشتگیری ڤالارەکانیان دەکرد و پارێزگاریان لەو ناوچەیە دەکرد کە پێشوازی لەوان کردووە. بەڵێ بەڕێزان جا ئەمە بەشێک بوو لە سەرەتای دروستبوونی ئێڵڤەکان لە ونبوونیان لەلایەن بڵێن مێرکۆرەوە دزرانیان و دروستکردنیان و کردنیان بە ئۆرک، هەروەها دواتر هاتنی ڤالارەکان بۆ ئەوێ و یارمەتیدانیان و تێکشکاندنی مێلکۆر و ئەوە بوو کە مێلکۆریان دەستگیر کرد، دواتریش ئەو کۆچەی ئێڵڤەکان دەستی پێکرد کە بەشێکی زۆری ئێڵڤەکان لە ناوچەی میدل ئێرث هاتن بۆ دوورگەی ئامان یاخود ناوچەی ڤالینۆر و ئەو شوێنانە و بەشێکیشیان کە مانەوە. جا لە ڤیدیۆکانی داهاتوو باس لەوە دەکەم کە دوای ئەوە چی ڕوودات بە تایبەتی لەلایەن ئێڵڤەکان کە دێن بۆ ئامان، بە تایبەتریش کە مێڵکۆر چۆن دەستیان لەگەڵ تێکەڵ دەکات و هەوڵ دەدات کە وەک بڵێن زیاتر هەلیان بخەڵەتێنێ کە ئەوان دژی ڤالارەکان هەڵبستنەوە. هەرچۆنێک بێ ڕووداوەکانی چەرخی یەکەم زیاتر گرنگی پێ دەدەین و ئینشاڵڵا لە ڤیدیۆکانی داهاتوو زیاتر باس لێوە دەکەین. ئەمەیان باسێک بوو لەبارەی جیهانی لۆرد ئۆف دە رینگس، هیوادارم بەدڵتان بوو بێ. من ئوسامە ئەحمەدم، سوپاس.